سلاو بینەرانی زانیار تیڤی، ئەو کاتەتان باش. بەڕاستی نامەیەکی زۆرمان باوە لەسەر ئەو بزنەی شاژن قسە بکەین فەرماندە دۆقی، بەڵام ئیتر هەرچەنێ ویستمان باسی نەکەین، بەڵام هەر نامەکان بەبەردەوامیان. بەهەرحاڵ ویستمان لێرە باسی تێوەگلانی ئەو گەندەڵیە بکەین کە فەرماندە دۆقی لەسەر فەرماندە دۆقی. فەرماندە دۆقی فەرماندەیەکی ئاسایی نییە، بەڵکو ئەفسەرێکی ڕسمی بەریتانیا و ناوی دۆقیە. فەرماندە دۆقی ئەسپێک و پاسپۆرتی نێو دەوڵەتی و خانوویەکی تایبەت و پاسەوانی تایبەتیە، هەندێک سامانیشی لە ئوسترالیا و کەنەدایە و ئەفسەرێکی بندیوارە و مەعاشێکی خەیاڵی هەیە. فەرماندە دۆقی نە جەنگی جیهانی بینی و نەگڵابە شەهیدی داونە ئێسقانی شکیا بوو وڵاتە و نە لەسەردەمی کۆرۆناش خزمەتی بووە و نە زیندانی سیاسیش بووە. کاک فەرماندە دۆقی هیچ مۆسەفاتێکی وایشی تێدا نیە، بزنێکی گێژە و نە زمانە زانێ و نە لە کۆمپیوتەرە زانێ و بگرێت تەحێشی بووەکەی وەڵام ناداتەوە و بە پێی یاسای سەربازی تۆ تەحێ بۆ هەر کەسێک کرد بە پێی پلەکەی لە توو ئاقدەمتر و ئەبێ ئەو کەسە وەڵامی سڵاوەکە با تۆ کەچی فەرماندە دۆقی بەداخەوە نەقە ناکە. ئەو ئەفسەرانەیشی لە داگیرکردنی کورسان لە شەڕی شێخ مەحموود مەلیک کە تیا چوون یا بڵێن کە شەهید بوون لەوێ، بەڕاستی بەقەی فەرماندە دۆقی سوودمەند نەبوون لە داهات و خێروبێری وڵاتی بەریتانیا. شایانی باسە فەرماندە دۆقی بزنێکی سمڕۆشتوشە، بەقەی چوار بەپرسی لای خۆمان دەسیارڕە، و فەرماندە دۆقیش گیاوشتەکەی فریە ئە لەو سەوزاوی مۆزاییە خوا، بەڵام نازە مەعاشێکی خەیاڵیشی هەیە بەڕاستی لەوانەیە دەعایلە لە کورسان بەخێو بکە، یا ئەو پارەی ئەوە ئەگەر بشێ و بنرێ بۆ ئەفریقا بەڕاستی لەوانەیە چۆنەڵەی ڕێژەی تاثیری بێ لەسەر ڕێژەی ئەو کەسانی کە ڕۆژانە ئەمرن لە برسیا. بەهەرحاڵ هاو ڕایان شتێکی تر بوو بە بەڕێستانی بڵێم بە تایبەتی کۆمێنچیەکان وەک ئاگدار نیعنی هەندێک شتەیە بەڕاستی من لێتان ناشارمە و منیش لە مەعەناتیان تێگەم ڕاستییەکی تاڵە. 30-40 ساڵە هەندێک گەندەڵی و پۆخلەواتەیە بۆ نمونە لە بەریتانیا تا ئیسا پەڕی لەسەر لانەدریا. کاتی ئێمە تێین ڕووی ئەم ڕاستییە تاڵە دەرەخەین، ئەزانم تو ئازاری پێ ئەگا، بەڵام لە ڕاستیە ئەبێ هە پیش بوو. یعنی بەریتانیا چیەیەکی ڕخنەیەکی مەعقولی لێبرات تۆ خۆ ڕەشوشین و مۆرەکەی و قژی خواتەڕنیت و لە کۆمێن خۆ جیڕەکەیت و پێ بکەنە براکەم، قەت عشقی هونەرمەندمەون، سەرکردەمەون، یاریچیمەون، وڵاتمەون، ئەوەی وەلای تۆ مقەدەس و زۆر پیرۆزە، ئەگەر شتێتیەوە گلیا لە گەندەڵی ئیتر پێ بکەنە. من زۆر پێم ناخۆشە خۆتان ڕەشوشین و مۆرووینەکەن و خەفەتە خۆن، ئەوە نارێ بەریتانیا چییە؟ ینی من ڕەخنەیەکی ڕەس و مەعقولی لێ بگرم تۆ لەوێ خەریکە، یعنی بەڕاستی حامیلە بووی. شتێکی بەڕاستی منتەقی نیە، ئەڵبەتەوە لەبەرێوەی ژەو شتە ئەڵێم و ئەوانەیشی لە کۆمێن لەسەر بەریتانیاەنە دەنگ و شەڕی هێمە ئەکەن، بڕۆ چەنا پیجی ڕێسیزی بەریتانیایە پۆلیسیش ئاگادارە کە ڕۆژانە سوکایەتی بە هەموو پەنابەرێەکە فەرقی من و تۆ ناکە، دەبڕۆ لەوێ دیفاع لە خۆ بکە لەو پەیجانەیە. بەڕاستی برادرێکم بوو وتی ڕۆژێک پۆستێکیان کرد لەسەر پەنابەرانیش لە کۆمێنتە ئەم دەقەم نووس نووسیم شەر نییە هەموو پەنابەری خراپە، وتی لە ماوەی 30 دەقە بۆ 5 دەقە لە ژێر کۆمێنتەکەم 60 کۆمێنتم بۆ گشتی هەڕەشە و هین وتی وە پەلە کۆمێنتەکەم سڕیوە جا تو ئالێراشین و شەپۆ ڕووینەکە یا خەفەت بووم بەریتانیا خۆی ڕێی سزاکانیا خەڵکی ئەیرا هەر حسابی منو بۆ ئەکە ئێتە جا بۆچی خۆ تووشی خەفەت و کۆمەڵێشتەکەی. بەهەرحاڵ ئەوەی ژووتمان مەعلوماتێکی ڕاستییە و هەندێک شتیشە بۆ کۆمێنتچیانە با پێی بڵێین هەمیشە شەمشەمە کوێرە ڕقێتی لە تیشکی خۆر، هەمیشە خەڵک بەر ئەداری بەردارەگرێ نەک دارێک کە زڕ بێ. ئێمە کاتێک کۆمێنتەکان بەقەدەر کۆمێنتەکان ئەزانم کاریگەری فیدوەکانی من چەنە لەسەر دڵ و دەرونی خەڵک بەڕاست. بۆیە حەزیشم نەکرد زۆر کاتی بەڕێستان بگرم و من زۆر شتەیە باسم نەکردووە بەڕاستی. تۆ لە ئاهەنگی کوڕەکەی شاژنی بەریتانیا پارەیەکی خەیاڵی وای سەرف کردووە لە سعود و کوردستان و هەموو ئاسیا بگەڕێ، هیچ کوڕی بەرپرچوو هیچ سەرکردەیەک ئاوا شەپلی شەپانی بەداهاتی میلەت نەکردووە.
کچی سیرکی نازم یعنی تو پاره ای که زور به در بده چه کوری شاژنی و چه کوری سروکی سعودی چه کوری سرکرده ولاته که تری چه فرقی که هی اعمه بو یعنی بو ام حلاله بو او حرامه براسی و شاژن خوی سالانه عیدی میلاد دکا بملاین دینار خساره که براسی هیچ سرکرده ای که آسی اوشتانه نیه خویه ما اگر پره لسر اوشتانه لادین که چندین ساله پره لسر لاندریا براسی شاش یعنی شانازی و سپاسی خواه اکن که شاشن کردنیه بره زن یعنی ما نزانن و خواه ایزانه منیش هیچ رقوکین و بغز یکم لولاته نیه چون که خواه تا نزان بریتانیا لیسا حزنه که پناه بر روکات اولاته که اگر من رقمه لبریتانیا هانی خلق دم بیت امولات وانا زان يعني ام خسان ابو زان بلا حزكم يعني اوش تانيك خلق ناوير اخوي لا قريب دا يا باز ناكري يا اللي هو الشعريات ومن بيخه ما بردي دي بريستان براستي شاور يعني خوشويز من اما حل برهدنا معها اينا باسي او هنا ناكم واز شاشني شيرين يا هناك چونك براسيت مستواي و باسی بنا مالو منالو کچو شاژن که این براسیت مستوای آسیا با اندیه توزی اقل محکوه که اینو براسی من هیچی بنا مواجگل ریزو خوشویستی هیوادارم فرمانده دواقش عفوم که چونکه براسی با پی یاسا هر کس بوینی رخنه معقول دروس کر و روخینه ریش لشاژن بگره چونکه حکم دره ایسا هایی هر جاش بریتانیا این فیدوی منو ورگیر بگیت شوینی خوی بدو ادا چون که براتن زندان یک ری لسر که فرمانده دوقی خوی زمانی نیه بیا دفاع لخوی بکا بلان کامل دو پیه دفاع لو چوار پیه کن چاو تر ما چکم که تکی خوش